هەمیشە وتراوە پێکەنین چارەسەری زۆر کێشە ئەکات هەر بە گاڵتەشەوە پێ بکەنە دڵ بۆ خۆی هەندێک ئارام دەبێت یانی ئەگەر تۆ پێکەنینەکە و زەردەخەنەکە و لای خۆمان ئەڵێ زەردەخەنێکی بە درۆش بێ دڵت ئارام دەکاتەوە توێژینەوە هەیە کە چەندە پێکەنین کاریگەری لەسەر ژیانی مرۆڤەکان هەیە با یانی زۆر وتراوە ئەڵێ پێ بکەنە با ژیان بەدەمتەوە پێ بکەنێ ئەمە ئەمەمان گوێ لێ بوو وانە ئەمانە چەندین بابەتن کە لەسەر پێکەنین کراون چەندین توێژینەوەی کۆمەڵایەتی لەسەر پێکەنین کراوە هەندێک جار هەندێک دیمەنمان بینیوە لە یوتوب کە کۆمەڵێک توێژەر هەڵدەسن بە ئەنجامدانی تاقیکردنەوەیکی کۆمەڵایەتی لەسەر پێکەنین بۆ نمونە چۆن دەوترێت پێکەنین وەکو چۆن باوێشک سارسە لە کەسێکەوە بۆ کەسێکی ترە گوازرێتەوە ئەگەر من ئێستا لای خۆمەوە پێ بکەنم و بە قاقا و بەدڵ پێ بکەنم تۆش دەخەمە پێکەنین بەرامبەرەکەشم دەخەمە پێکەنین لەبەرەوە با هەمیشە پێ بکەنین چونکە ژیان بەدەممانەوە پێدەکەنێت ڤیدیۆیەکەیە با بیخەینە ڕوو ئینجا پێتان ئەڵێین مەبەستی ئەم ڤیدیۆیە و باسکردن لە پێکەنین چییە. لات وایە لە لای ئێمە کەسە لە پاسە ئەوە پێ بکەنە چی بێڵن؟ وەڵا ئیتر لە کۆمەڵگایەکەوە بۆ کۆمەڵگەیەکی تر ئەگۆڕێ. هەندێک بابەت هەیە ناو ناتۆرە هەیە لەم کاتانەشدا لێت دەنێن. بەڵام ئەوەی کە بە دڵ پێیەکەنێ هەمیشە گەنجترە. جا با چواردەوریشی شادترە. جا با بچینە لای مەبەستی سەرەکی ئەم ڤیدیۆیەی کە بینیتان با تەوەرێکمان هەیە لەسەر پێکەنین و کاریگەرییەکانی. وەکو وتمان پێکەنین وەکو سارس وایە گوازرێتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی تر وەکو کۆرۆنا وایە ئەگەر بەرامبەرەکەت پێ بکەنێت تۆش دەیگریت پێدەکەنیت. ئەم تەوەرە باس دەکەین لەسەر هەموو کاریگەریەکانی پێکەنین بە میوانداری زۆر بەڕێز ئیدریس نامیق کە بەڕێزیان توێژەری دەروونین لە ڕووی دەروونیەوە باسی پێکەنین دەکەین و چ کاریگەریەکی لەسەر چواردەور بەجێهێشتوین کاک ئیدریس زۆر زۆر بەخێر بێی ڕۆژێکی نوێت باش. باشتر بۆ ئێوە سوپاس لەگەڵ باشتر بۆ قسەکەمانی بینەرانتان. لەگەڵ قسەکەمانی ئەو ڤیدیۆیە سارسە یانی پێکەنین لە نێو ئەو میترۆیەدا هەمووی دەستی کرد بە پێکەنین ڕەنگە لە نێو ئەم کەسانی کە دانیشتوون کەسێکی تیابێ کێشەیەکی کۆمەڵاتی زۆر گەورەی هەبێت ئەو ڕۆژە هاتبێتە دەرەوە ئەستەن لەوا چ شەڕی لەگەڵ خانەوادەکەیا کردبێ یا چوزانم لە ئیشەکەی گرفتێکی بۆ دروست بووبێ بەڵام سەیرێکی بە پێکەنینی کەسێک لە نێو میترۆکەیا ئەوانی تر هەمووی کەوتنە زەردەخەنە و پێکەنین پێت وایە پێکەنین ئەو گواستنەوەی هەیە ئەو توانایی هەیە؟ بێگومان لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانی مرۆڤدا کاتێک کە تێکەڵبوونی کۆمەڵایەتی دروست دەبێ پێکەنین و گریان هاوسەنگ و یەکسان ئەبنەوە ئەگەر کەسەکە بشگرێ لەوێدا کاریگەریەکی سلبی بەو شێوەیە هەر دروست دەکاتەوە کەسەکان پێیان وایە ڕۆژێ لە ڕۆژان ئەوانیش ئازاریان هەبوو یاخود دەوێ دەوێ سلبیانە بن لەوێ. پێکەنینەکەش بە هەمان دید و بۆچوون، لەبەرئەوەی تێکەڵاوییەکی کۆمەڵایەتی هەبوو لەوێ، خەڵک لە یەکترییە ڕوانێ، بە تەک یەکەوە دانیشتووە، گوێی لە دەنگی یەکترییە، کاریگەرییەکەی دروست کرد، ئەو پێکەنینەی کە کردی، توانیتی چواردەورەکەی خۆی بهێنێتە پێکەنین. وایە. جا کاک محەمەد. وەختێک کە ڤیدیۆکەمان بینی منم پرسیارم لە ئاری کرد وتم ئەگەر لەلای ئێمە کەسێک پێ بکەنیایەت بەو شێوەیە وا لە دڵیشەوە پێ بکەنە یان ئێستا نمایشی کردوە بەڵام وا نیشانی ئەدا کە زۆر لە دڵەوە خەریکە پێ ئەکەنێ کۆمەڵگای ئێمە لەوانەیە بەو شێوەیە نەبێ لات وایە ئەوەی کە کۆمەڵگا دیدێکی جیاوازی هەبێت لەسەر شادبوون لەسەر پێکەنینی مرۆڤەکان و خۆشحاڵبوون بە مافی مرۆڤەکان بزانێت ئەم دیدی کۆمەڵگا تا چەند کاریگەری لەسەر ئەوە هەیە مرۆڤەکان بە مافێکی خۆیان بزانن کە دڵخۆشی دەرببڕن، کە پێبکەنن، هۆکاریان نەبێت بۆ پێکەنین. بەڵێ دەبێت لەوە دەست پێ بکەم بڵێم چوار جۆر پێکەنینمان هەیە، ئایا مرۆڤێک بۆ خۆی پێکەنێ کام لە جۆرەکانیەتی؟ جۆرێکی پێکەنینمان هەیە مرۆڤ لە ناخەوە پێئەکەنێ، دڵخۆشە بە شتێک، من گوێ وەکو خودی خۆم گوێ بۆ نادەم کۆمەڵگە چۆن لێم تێکا گرینگ ئەوەیە من دڵخۆشی خۆم دەرەبڕم ڕەنگە خەڵکێ بە دید و بۆچوونێک تر هەبێ لێ ئیزعاج بێ لە بابەتەکە لەم حاڵەتەی منە ئەگەر بە خۆشیەکەی دەروون و دیوی بیر و ناوەی من نەزانێ جۆرێکی تر لە پێکەنینمان هەیە بزەیەک زەردەخەنەیەک خەڵکێک مومکینە دڵخۆشیش نییە بۆی کەسێکی تر دڵخۆشکە بزەیەک پێکەنینێکی بۆکە ئەم دوانە سوودبەخشن هەتا ئێرە. دوو جۆری ترمان هەیە کە سوودیان نییە، یەکێ لە جۆرەکان ئەوەیە بە هۆی نەخۆشی شادیبوونەوە، یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان، هەروە نەخۆشی دوو جەمسەری یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان، جەمسەری شادیبوون و پێکەنینی بەردەوامی و لە ڕادەبەدەر ئەهێنێ. ئەمە مومکینە کۆمەڵگا خۆی باوشێکی میهرەبانی نییە بۆ بەرەو بۆ باوشکردنەوە بۆ نەخۆشە دەروونیەکان و نەخۆشیە دەروونیەکانیش بە چاوێکی تر لە کۆمەڵگەی ئێمە تا سەیر کراوە تا حەدێ ئەمە ڕەنگە دید و تێگەیشتنی تاکانی کۆمەڵگا کەمتر ئیجابیانە و ئەرێنیانە بێ لەسەر ئەمە. جۆرێکی ترمان هەیە پێکەنین وەکو شتێکی چۆن بڵێم سەرزەنشتکردنی خەڵک یان وشەکە جوان نییە داوای لێبوردن ئەکەم قەشمەری کردن بە خەڵک گاڵتە جا ئامێز. ئێمە لەسەر گاڵتە ئەم ئامێز دیوانەی کردن بە پێکەنین خەڵک ئەم ئەمانەوێ قسە جۆرە بکەین کاک ئیدریس بەڵێ. کە دیوە جوانەکەیەتی ئەوەی کەوتە کاریگەری جوان بەجێهێڵێت لای ئێمە بۆ نمونە ئەگەر کەسێک بە قاقا پێ بکەنێت یان زۆر لە دڵەوە پێ بکەنێت زۆر جار پێڵەن تۆزێک لەسەر خۆتر دەنگت بەرزە یەعنی وا هەیە ئەگەر کەسێکیش بۆ نمونە پێ بکەنێت کۆمەڵگا بە چاوێکی سەیرەوە سەیری ئەکا زۆر جار ئێمە لە ترسی لانەیە دیدی کەسانی چواردەور ناوێرین زۆر پێ بکەنین یان زۆر با بڵێین خۆشی خۆمان دەرببڕین مەبەستم ئا ئەم دیدە بوو. ئەها بەڵێ. لەسەر تۆنی پێکەنینەکانیش قسەمان هەیە. تۆنی پێکەنین بەڵێ بێگومان کاریگەری هەیە زانی بۆ کۆمەڵگە تا حدێک تا حدێک تاکانی دەوروبەری ئەو تاکە ئەو کەسە مافی خۆیانە ئەگەر تۆزێ وەڕسی نیشان بدەن لە قاقای و بەرز پێکەن بەرز تۆنی دەنگی پێکەنینی کەسێک بۆ کەسێک مومکینە خەفەتێکی هەیە کەسێکی لە دەست داوە لە خەمێکی قوڵا ئەژێ هەرچەنە پێکەنین کاریگەریە باشی ئەوێ بۆ بەڵام لەو کاتەیە کەسێک کە بە قاقا پێکەنێ ئەگەر ئەم بارودۆخە بڕەخسێ و دروست بێ لەو کاتەیە ئەمە پێی وازانێ بەشێکە لە گاڵتەکردن بۆ ئەم یاخود خەمەکانی زیاد ئەبێ پێی وایە ئەم حەز بە بەجێماوی و کزی و کەمی دەروونی ئەکا لەوەی ئەم لە خەفەت و ناسۆراژێ لەم ساتەیە ئەمیش لە چ خۆشیەکاژێ ئەمە بەم شێوەیە شێوەیەکی ترمان هەیە خەڵکێک هەر بۆ خۆی بە کردەوە و چالاکیەکانی دەوروبەر پەستە یعنی ئەمە گەڕێتەوە سەر ناڕۆشنبیری کەسەکە من کێشەم چیە لەگەڵ ئەوەی کەسێک لە تەنیشتی منە بە قاقا پێکەنێ هیچ پەیوەندیەکی بە منەوە نیە دەکرێت تاکانی کۆمەڵگە وا بیر بکەنەوە ئەگەر بکرێ و دەرفەت هەبێ منیش لەگەڵا تاوێک پێکەنم بەڵام کە ناکرێ و دەرفەتی ئەوە نییە قەیچێکەوە دڵخۆشی خۆی هەیە من ناتوانم کەسێک کە گرێ ئەگەر ئەتوانم بێنمە پێکەنین باشە ئەگەر نا کەمێک لە گریانەکەی کەم بکەمەوە ئەمەش باشە ئەگەر نا گریانەکەی با زیاتر نەکەم پێکەنینەکەش بە هەمان شێوە ئەگەر ئەتوانم لەگەڵی پێکەنم و دیدی کۆمەڵگە زۆر جار بۆ ئەوە ئەگەرێتەوە سەر ئاستی ڕۆشنبیری تاکانی کۆمەڵگە بەداخەوە کە دیدی هەڵەیان هەیە بۆ پێکەندن بەو شێوەیە کەسێک لە باش تەکیان هەر پێکەنێ. ئەوەش نییە ئەو دیدە هەڵەیە هەیە کە زۆر جار ئەڵێن ڕووخۆشی ئەبەسترێتەوە بە پێکەنینەوە کەسەکە ڕووخۆشە ئەیبەستنەوە بە پێکەنینەوە ئەمە ڕاستە؟ بێگومان خۆ تۆ دروستە. باست کرد وتت هەیە لە ناخەوە پێئەکەنێ. چارەسەری زۆر کێشەت بووە کا پێکەنی یعنی دوو شوفێر نزیککردنەوەیەک یان بەرکەوتنێکی بچوک ڕووەدا لە نێوانیانە ئەگەر کاکە دابەزێ بەوی ترەڵێ کاکە بۆ واکە یعنی خۆی تووڕەکە تووڕاکە لەوی تر بە تووڕێ و پێڵێ بەبێ پێکەنی شەڵێ ئەی تو بۆ واکەی یا پێکدادان دروستەبێ قوربان بۆ واکە یعنی بە شێوەیەکی شیرین شیرینتر و نەرمتر پێڵێ کێشەکە کاکە نەمزانی ئاگام لە خۆم پێک دێنەرەوە یعنی ئەمە پێکەنین چارەسەری کێشەکانیشی ئەتوانی پێ بکەی لەبەرئەوە هەمیشە ئەگەر لە کۆمەڵگا دەم بە پێکەنین بووی هەمیشە دەوروبەرت قەرەباڵغترە خۆت کۆمەڵایەتی تر ئەبی کارەکانیشت باشتر ئەڕۆن. کەواتە مادام چارەسەرە ڤیدیۆیەکی تریشمان ئامادەیە باسی چارەسەرەکە ئەڵێ پێکەنین تاکە چارەسەرە تۆ دەتوانی بەشداری پێ بکەی لەگەڵ کەسانی چواردەورتا هەر وەکو چۆن وتت ئەگەر تۆ بڕخۆشیەکەو دابەزی بە پێکەنینەکەو کابرا ئەگەر چەنێ توڕەش بێ لەگەڵ پێکەنینا شەڕە پێ ناکرێ لەگەڵ توڕەبوونا شەڕە پێ کرێ بەڵام لەگەڵ پێکەنینا شەڕە پێ ناکرێ با ئەم ڤیدیۆیەش ببینین. جا من لەم ڤیدیۆیە تەماشای ڤیدیۆکەم ناکرد لەبەرەوەی خۆم پێشتر ئاگدارم لە ڤیدیۆکەیە تەماشای دەمچوی هێرێکە لە برادرانی کامێرەمانیشم ئەکرد لەگەڵ ئەو ڤیدیۆیە هەمومان دەمچاومان کەوتە زەردەخەن و پێکەنی هەنی وەکو چارەسەرێکە گوازرێتەوە ئەوە تا تۆ ئەگەر لەم چرکە ساتەیە بێتاقەتیش بی ئەگۆڕێ وانە سەحر باشە کاک ئیدریس بە پێکەنین کەسایەتی مرۆڤ ئەتوانین دەستنیشان بکەین؟ بەڵێ بەڵام بەبەسم لە ڕووخۆشیەکەی نێ لەوە ینی بە پێکەنین دەتوانین ناخی کەسەکە تێبگەین ئەمە چەند شێوازێکی هەیە لە ڕووی دەروونیەوە بۆ نموونە کەسێک کە تێرخەو بووە و لاشەیەکی تەندروستی هەیە لە زووی بەیانی هەڵساوە لە بەیانی زووە هەڵساوە بڵێین ئەو ڕۆژە هەتا ئێوارێ زیاتر دەم بە پێکەنینە و جوڵەکانی خێران کەسێک کە تاخیر هەڵساوە لە خەو یاخود تێرخەو نییە بە پێچەوانەی ئەو کەمتر پێکەنی ئەو ڕۆژە ئەمە دەکرێ بۆ حاڵی بوون لە چۆنێتی بڵێین هەڵسان و چالاک بوونی کەسەکان تێبگەین کە دەم بەخەندێ. لێکدانەوەیەکی ترمان هەیە کەسێک کە زۆر پێکەنێ پێمان وایە زۆر جار لە کۆمەڵگەی ئێمە وا لێکدراوەتەوە کەمیمان بۆ کەسایەتی داناوە بەداخەوە زۆر کەس هەیە پێکەنینی هەیە پێ ناکەنێ ئەڵێ با لە کەسایەتیم کەم نەبێتەوە یعنی ئەو بابەتە وروژاندنەی خۆی ئەباتە ناوە نایلێ لە ماسولکەکان ڕوخساریا دەرکەوێت لەبەرئەوەی پێی وایە لە کەسایەتی کەمە بێتەوە وەک ئەوەی کە لە سەرتاوە باسمان کرد ڕەنگە هەندێک کەس هەڵە تێبگەن. بەداخیشەوە شتێک هەیە ئێستا ئەڵێن بۆ نمونە پێبکەنی خەتی پێکەنینت قوڵە بێت و ئا ئەمەش هەیە بەداخەوە تازەی زیای کردووە. لە دڵەوە پێناکەنین لە بیرمانەوە پێناکەنین ئەمانە لەسەر ڕوخسار خەتێ دروست کەین بۆ بەڵێ بڵێن ئەڵێ پێکەنین ئەمە تازەی ئەی جا چ ئەمەشمان هەیە. سوودێکی جاری چرچی ئەکەوێتە دەم چاوەوە گەر زۆر پێبکەنیت و. ئەوەیان بابەتێکی ترە چرچی من ئەڵێم خۆمی ئەڵێم لە بەداخەوە ئەوەشمان هەیە تازەی. ئەوەش بەڵێ ئەم تازەیە. ئەو لایەنەمان هەیە، هەروەها کەسێک کە هەمیشە دەم بە خەندە و دەم بە پێکەنینە، ئەمە جۆرێ لە کەسایەتی بۆ خۆی دروست کردووە وەکو کەسایەتییەکی بەهێز، هەمیشە چواردەورەکەی حەز ئەکا هاوڕێتی ئەم جۆرە کەسە بکات، لەبەرئەوەی لێی سوودمەند دەبێت، چونکە ئەمیش بەشێک لە پێکەنینەکەی لەلای ئەوەوە بۆ دێت و ئەبێتە مایەی دڵخۆشکردنی ئەم کەسە. یانی ئەم سێ چوار جۆرە بگرە زیاتریش لە کەسایەتی دروست دەکا بابەتی پێکەنین لە تاکدا لە کۆمەڵگا. زۆر باش جا لەسەر سوودی پێکەنین زۆر قسە کراوە توێژینەوەش کراوە تەنانەت وا هەیە کە بۆ نموونە پێکەنینێک هەبێت کە تۆ بڵێی بەڕاستی ئەمە ئەم کاریگەرییە باشانە بەجێ هێڵێ ئێستا قسەیەک هەیە لەبارەی چارلی چاپلینەوە ئەڵێ من لە ناخەوە خۆم ئەگیریام بەڵام بەرەو ڕوو پێ ئەکەنام بۆی کە چواردەور شاد کەم بەڕاستی ئەم جۆرە لە پێکەنینانە ئەگەر نواندنیش بێت هەروا کات تۆ سوودت پێ بگا. لا لە جۆرەکان پێکەنین باسمان کرد مان دوو جۆرمان هەیە گەر جۆرێکی پێکەنینیشت نەیا بزەیەک زەردەخەنەیە بکەی ئەمەش دیسانە ئەو هۆرمۆنانە گۆڕانکاری بەسەرا دێت، جیاوازی ناکات جەستە لە نێوان ئەوەی کە لە دڵەوە پێکەنی. ئەم دوو جۆرە ئیجابیە هەرکوی هۆرمۆنەکان ڕێکەخاتەوە و هەروەها ئەو سوودانەی کە پێکەنین هەیەتی بێگومان جێبەجێیەکا. من توێژینەوەیەکم خوێندەوە لە 2005 کراوە زانکۆی ئۆکسفۆرد لەسەر 48 کەس بۆ لێکۆڵینەوە لە پێکەنین وەکو چارەسەرکردن 24 24 کراونەتە گروپ 24 یەکەمیان تەنها دەرمانی پێدرێ لە ماوەی ساڵێکە بۆ چارەسەرکردنی نەخۆشی و کێشەی دڵ بیستچوارەکەی تر لەگەڵ دەرمانا بۆیان دانراوە ڕۆژانە دەبێت سی خولەک پێ بکەنن. ئەو بیستچوارەی کەوا تەنها دەرمانی وەرەگرت لە ماوەی ئەو ساڵەیە هەشتیان دیسانەوە جەڵدەی تر لێی دایەتەوە، سەکتەی دڵ لێی داوەتەوە. بەڵام بیستوچوارەکەی تر پێویستیان بە بڕێکی دەرمانی کەمتر بووە لەو بڕە دەرمانی کە گروپەکەی یەکەم بەکاری هێناوە، هەشتیشیان چوونەتە بابی چارەسەربوون بە یەکجاری. تەنانەت باس لەوە ئەکرێ بەرگری بەرامبەر بە نەخۆشیش زیاد دەکات، بەداخەوە من ناوی هاوڵاتیەکم بیر نەماوە، یانی ئەمە چیرۆکێکی ڕاستەقینەیە، لە سوید کەسێک تووشی نەخۆشیەکی شێرپەنجە بێ دکتۆرەکان ئیزنی هەن تا ئەڵێن ڕەنگە پێچێت چەند مانگێکت مابێت لە ژیاندا، زۆر خاوەنی سەرمایەکی زۆر زۆر باشیش دەبێت. بڕیارەدا هەموو ئەو فیلمانی کە فیلمی کۆمیدین ئەو ماوەی کە لە ژیانێ ماوە تەنها بە پێکەنین و تەماشاکردنی فیلمی کۆمیدیەوە بیباتە سەر، دوای شەش مانگێک حەوت مانگێک تێپەڕبوون سەرەکان لە کاتەکەی کە پزیشکەکان پێیان وتووە زیاتر ڕۆیشت دواتر پشکنینەکە ئەڵێن بەهۆی بەرگری لەشت ئەوەندە بەهێز بۆ بەرامبەر ئەو نەخۆشیە ئێستا تۆ توانیتە ململانێ لەگەڵ ئەم نەخۆشیە بکەیت و تێت پەڕاندووە واتە زۆر چارەسەری هەیە پێکەنین چارەسەری زۆر دەردەکا لە ژیاندا. بەڵێ بێگومان عەفوەن پێکەنین واکات ئەو شەپۆلە کارەبایانەی لە مێشکەوە دێنەوە بۆ سەر گورچیلە، هۆرمۆنی کۆرتیزۆڵ و ئەدرینالین ئەبێتە هۆی دروستکردنی شەکرە و کەمی بەرگری لەش و نەخۆشی دڵ و فشاری دەروونی و فشاری خوێن و هەچی هۆرمۆنێ تر دەرەدا ناوی ئیندۆفینە، ئەم ئیندۆفینە ئەو شەپۆلە کارەبایانەی مێشک کە ئەگەڕێتەوە ژێر دەماخ ئەگەڕێتەوە بۆ گورچیلە ڕایانەگرێ واکە مرۆڤ لە تەواوی ئەوانە بپارێزێ کەوا تووش ئەو نەخۆشیانە نەبێ بە هەروەها ئۆکسجینی زیاتریش لە سیا کۆکاتەوە بۆ مێشک واکە بەرگری جەستە بە تەواوەتی بەهێز بێ. زۆر زۆر سپاس مەمنون بۆ جەنابت کاک ئیدریس کەواتە لەمڕۆوە هەوڵبەین کەمتر سەیری هەواڵی ناخۆش و ئەوانە بکەین زیاتر فیلمی کۆمێدی یان ئەو بابەتانەی کە دڵخۆشمانەکا زیاتر ئەوانە سەیر بکەین بۆ ئەوەی کە پێویستمان بەڕاستی بە پێکەنین هەیە ئاری. دووبارە دەستت خۆش بێت سپاس سپاس بۆ ئێوەش.